برادەران ئاگادار بکەرەوە حەوتی مانگ زەماوەند بکەن. چەند ڕۆژێک پێش ڕاپەڕین و لە حەڤدەی دووی ساڵی 1991 سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان ڕێنمایەکی بۆ دەزگای ڕاگەیاندن دەرکرد ستافێکی ڕادیۆ ئامادە بکرێ جیاواز لەسەر شەپۆلی کورتی 41 مەتری کار بکەن و ئەم ستافە وەکو قۆناغی یەکەم لە زەڵی نزیک شێنێ و ناوچەی پشدەر جێگیر ببن. جگە لە ڕادیۆ مەرکەزێکە کە لەسەر شەپۆلی کورتی 75 مەتری لە شاری سەقزی ڕۆژهەڵاتەوە پەخشی دەکرد، ئەم ڕادیۆی تریش لە زەڵێوە دەستی بە پەخش کرد و بە زمانەکانی کوردی و عەرەبی، جارجاریش بە تورکمانی بانگەوازەکانی خۆ سازدان و ئامادەکاری بۆ دەستپێکردنی ڕاپەڕین بڵاو دەکردەوە و لەو بانگەوازانەدا جگە لە خۆڕێکخستنی جەماوەر و شانە چەکدارەکان بۆ ڕاپەڕین، داوا لە هێزە چەکدارەکانیش دەکرا بەشداری ڕاپەڕین بکەن. لە سەرەتای مانگی ئاداردا ئێزگەی دەنگی گەلی کوردستان بەردەوام جفرەی، لە زمناکۆ بۆ ئازاد 1760، برادەران ئاگادار بکەرەوە حەوتی مانگ زەماوەند بکەنی بڵاو دەکردەوە کە هەم ئامادەکاری بوو بۆ ڕاپەڕین هەم جۆشدانی جەماوەر بوو بۆ لەناوبردنی دامودەزگا داپڵۆسێنەرەکانی بەعس. ئەم ئێزگەیە وەک وتەبێژی ڕەسمی ڕاپەڕین دەرکەوت. ڕادیۆی دەنگی گەلی کوردستان کە ڕادیۆی یەکێتی نیشتیمانی کوردستان بوو، ڕۆڵێکی دیاری هەبوو لە هەڵگیرساندنی چەخماخەی ڕاپەڕین لە باشووری کوردستان بە گشتی، ئەمەش بە پەخشکردنی بەیاننامە و بانگەواز و زانیاریەکانی بۆ ڕۆڵەکانی کوردستان، کە لەگەڵ ڕزگارکردنی هەموو شار و شارۆچکەیەک دانیشتوانەکەی هان دەدرا بۆ ڕزگارکردنی ناوچەیەکی دیکە. چەند هۆکارێکی دەرەکی و ناوخۆیی هەبوون بۆ ئەوەی کە ئەم ڕادیۆیە وەک وتەبێژێکی ڕەسمی دەربکەوێت لە ناو گشت ڕادیۆکانی تری ئۆپۆزسیۆنەکان بە گشتی و بەرەی کوردستانی بە تایبەتی. لەوانەش گەلی کورد تینووی ئەوە بوو کە گوێ لەم دەنگە بگرێ، چونکە دەنگی شۆڕشگێڕانی کوردستان و پێشمەرگە بوو بە مانا ڕەسەنەکەی، لاوازیی ڕادیۆکانی دیکەی بەرەی کوردستانی لەو کاتەدا. لە هۆکارە ناوخۆیەکانیش گەیاندنی ڕاستیەکان بوو لەلایەن دەنگی گەلی کوردستان بەبێ زیادەڕۆیی و بەبێ کەموکوڕی. پەخشکردنی سروودە شۆڕشگێڕەکان کە دەبووە هۆی بەرزکردنەوەی گیانی شۆڕشگێڕی و ورەی جەماوەر. هەروەک زۆربەی بانگەوازەکانی ڕادیۆ ئاڕاستەی گەلی عێراق بە گشتی و گەلی کوردستان بە تایبەتی دەکرا و تەنها تایبەت نەبوون بە کورد بەڵکو ئاڕاستەی گەلی عەرەب و تورکمان و ئاشوری دەکران بەبێ جیاوازی.